لەوانەی پێشووە باسمان لە ئەوە کرد چی لە چی پەیدا دەبێ و بە چ مانایەک دەڵێن فلانە شت لە فلانە شت پەیدا دەبێ یا دەڵێن فلانە شت دەبێ بە فلانە شت. و ئێمە لەوانەی پێشووە سێ دانە شتمان جیا کردەوە لەم پرۆسەی بوونە کە یەکێکیان عیبارەتە لە لەو شتێک کە شتێکی تایە و ئەو شتە دەبێت بە شتێک کە دەبێت بەو شتە ئەم شتێک کە شتەکەی تایە لەگەڵ ئەوەی کە هاتووەتە بوون دەمێنێتەوە بەڵام ئەوەی کە لە ناویا هەیە ئەو نەفی دەبێتەوە وەکو ئەوەی کە دەڵێن مرۆڤە ناژەنیارەکە بوو بە مرۆڤێکی ژەنیار ئەو کاتە مرۆڤ لەگەڵ ناژەنیارەکەش و لەگەڵ ژەنیارەکەشا هەیە بەڵام ناژەنیار دەبێت یەکێکیان یا ژەنیار لەگەڵ مرۆڤ بێت یا ناژەنیار یانی یەکێکیان هەبوو ئەوی تریان نایە جا ئێستا لەوەوە کە شتەکان ئاوان ئەرستۆ هەوڵ دەدا ئەوەمان بۆ ڕوون کاتەوە کە ئێمە لە وتنەکانمانە لەبارەی شتەکانەوە چی دەڵێن و کامیان بۆ چی دروستە. پەرەگرافەکە وا دەست پێ دەکا ئەڵێ کاتێک لەبارەی شتێکەوە دەڵێین لە شتێکەوە دروست بووە یا دەڵێین لە شتێک پەیدا بووە ئەوە بۆ ئەو شتانەی کە لە پەیدابووندا نامێننەوە ئەوە یەکەمیان دروستە ئەوە یەکەمیان ئەوەی ئەڵێین لە شتێکەوە دروست بووە ئەو شتەی کە لە کاتی پرۆسەی بوونەکە نامێنێتەوە لەبارەی ئەو شتەوە دەڵێین دروست بووە نەک پەیدا بووە یانی ئەڵێ ئەوەی یەکەمیان کە لەوەیە کە لە شتێکەوە دروست بووە بۆ ئەوانە دروستە کە بەرامبەریان هەیە یانی فەرەزەن بۆ ژەنیار دروستە کە ئێمە لە ناژەنیار وەکو بەرامبەرێکەوە دەیێنین یانی ئەو کاتە دەڵێین ژەنیار لە ناژەنیار دروست بووە چونکە ئێمە دەڵێن ژەنیار لە ناژەنیار دروست بووە بەڵام ناڵێن ژەنیار لە مرۆڤ پەیدا بووە یا لە مرۆڤ دروست بووە. جاری واش هەیە ئەوەی یەکەمیان لەبارەی ئەو شتانەوە دەوترێ کە لە پەیدابوونەکەدا دەمێننەوە، وەک ئەوەی دەڵێن لە مس پەیکەر دروست دەبێت. کە دەڵێن لە مس پەیکەر دروست دەبێت، یانی مسەکە لەگەڵ پەیکەرەکە ماوەتەوە. ئەڵێ لەبارەی ئەوانەشەوە دەتوانین بیڵێن کە دەمێننەوە. بەس ئەمە بەڕاستی ئیشکالی تیایە. یانی ئێمە دەڵێن لە مسەکە پەیکەر پەیدا دەبێت. ئەی مسەکە خۆی ناپەیکەرە بۆتە پەیکەر هەروەکو ناژەنیارەکە و ژەنیارەکە وایە. یانی تۆ هەر دەڵێی لە مسەکە پەیکەرێک دروست بووە ئەمە ئەو شکالانەیە کە دەڵێم لە وتنەکانە هەیە بەس من لەوانەکەی پێشوو وابزانم بە ڕۆشنی ئەوەی کە هەیە جیام کردەوە نەک وتنەکان چۆن لەبارەیانەوە دەڵێن هەوڵێکیشمان دا بۆ ئەوەی چۆن لەبارەی ئەمەیانەوە چی دەڵێن لەبارەی ئەوی تریانەوە چی دەڵێن بەس هەست دەکەم هیشتاکو ئەو هەوڵە لە ڕووی زمانەوە یعنی دیاریکردنی ئەو وتنەی کە بۆ یەکێکیان تەواوە و بۆ ئەوی تریان تەواو نییە هیشتاکو بە تەواوەتی یەکلا نەبووەتەوە تەمەن لای ئەمی شەرە ئاڵۆزیەی تایە خۆی کاتێ تێکستەکە دەخوێنیتەوە هەست دەکەی ئەویش خۆی لە شوێنێکا فعلەن تێدەکەوێت یانی دەیەوێت شتێک بڵێ جیان کاتەوە بەڵام لە جیاکردنەوەکە سەرکەوتوو نابێت. ئەڵێ گەر وتراوەکە لەبارەی پەیدابووەکەوە بێت کە لە بەرامبەر ئەوەدایە نامێنێ ئەوە هەردوو گوزارشتەکە بەکاردەهێنرێت. یانی ئێمە دەتوانین بەرامبەر ئەو شتەی کە نامێنێ ناژەنیارە و دەبێ بە ژەنیار ناژەنیارەکە نامێنێ ئێمە دەتوانین چی بکەین دەتوانین هەردوو گوزارشتەکە بەکاربێنین یانی دەتوانین بڵێن ئەو شتە لەو شتە دروست بووە و بشڵێن ئەو شتە لەوەوە پەیدا بووە. یانی ئەو شتە لەو شتە دروست دەبێت یان ئەو شتە دەبێت بەو شتە ئەو شتە دەبێت بەو شتە یانی مسەکە دەبێت بە پەیکەر مسەکە لە پەیکەر دروست بوو ینی هەردووکیان ئێمە دەڵێن لەبارەی پەیکەرەکەەوە وەک ئەوەی دەڵێین لە ناژەنیار ژەنیار دروست دەبێ یان ناژەنیار دەبێت بە ژەنیار یانی لێرەشا چی دەکەیت دەبێت و پەیدا دەبێت لێی دروست دەبێ هەردووکیان بەکاردێنین ئەمە لەوەشدا کە پێکهاتەییە هەر هەمان شتە دەڵێن لە مرۆڤی ناژەنیار. ژەنیار دروست دەبێت و یا مرۆڤی ناژەنیار دەبێت بە ژەنیار. ئەمە هەست دەکەم محاوەلەیەک بوو بۆ جیاکردنەوەی ئەو وتراوانەی کە لەبارەی نەکانەوە دەڵێن بەڵام سەرکەوتوو نەبوو. با بێینە سەر پەرەگرافی دوایەوە. بەڵام ئێمە بە چەند مانایەکی جیاواز دەڵێین پەیدا دەبێت. لە لایەکەوە کە بە شێوەیەکی ڕەها دەیڵێین پەیدا دەبێت، دەڵێین پەیدا دەبێت، ئەوە ئەوەی کە بەم مانایە لەبارەیەوە دەڵێین پەیدا دەبێت، ئەوە بە پەیدابوون لە شتێکەوە پەیدا نەبووە. لە کاتێکدا پەیدابوونی ڕەها بۆ هیچ شتێک نییە جگە لە جەوهەر. بۆیە ئەوەی کە جەوهەر نییە، ڕۆشنە کە بە زەروورەت بۆ ئەوەی پەیدا ببێت دەبێ بابەتێک هەبێت. ئا لێرە دوو شت هەیە دەبێ ئیتر دێنێتە ناو باسەوە، جەوهەر دێنێتە ناو باسەکە. جەوهەر چییە؟ جەوهەر ئەو شتەیە کە تۆ لە بارەی شتێکەوە نایڵێی، نایخەیتە ئەستۆی شتەکە. ئەو شتە خۆیەتی، چونکە جەوهەرەکە شتەکە خۆیەتی. کە تۆ دەڵێی مرۆڤ، ئەو مرۆڤە، مرۆڤەکە بە دیاریکراوی ئەوەی کە هەیە، ئەم مرۆڤەی کە هەیە خۆی چییە؟ خۆی جەوهەرە. تۆ مرۆڤت لەبارەی ئەوەوە نەوتووە. وەکو چۆن دەڵێی ئەو مرۆڤە زیندەوەرە. زیندەوەرە دەو کاتەی لەبارەی مرۆڤەکەوە وتووە. ئەو مرۆڤە عاقڵە، عاقڵەکە لەبارەی مرۆڤەکەوە وتووە. ئەمەی کە تۆ شتەکانی لەبارەوە دەڵێی ئەوە خۆی جەوهەرە. بەس ئەو جەوهەرە تۆ بە ناوێک ناوی دەبەی. یانی تۆ دەتوانی ناوی ئەو شتە بە ناوێک بەری، ناتوانی شتێکی لەبارەوە بڵێی. یانی جەوهەر عەفوەن لەبارەی شتێکەوە ناوترێ. هەر خودی شتەکەیە وەکوو ناوێک تۆ دەتوانی دەتوانی بانگی کەی. دەتوانی تەنها کە دەیڵێیت بۆ ئەوەیە کە نیشانی بدەیت ئەو شتە لەوێیە نەک بۆ ئەوەیە شتێکی لە ئەستۆ بنێیت. بەس کە تۆ دەڵێی مرۆڤەکە زیندووە ئەو کاتە تۆ چیت لە ئەستۆ ناوە؟ شتێکت لە ئەستۆ ناوە. یانی تۆ باسی شتێکت کردووە و شتێکت داوەتە پاڵ ئەو شتە. ئەو شتەی کە هەیە تۆ ناوی دەبەی بەبێ ئەوەی هیچ لە ئەستۆی بنێیت ئەوە خۆی جەوهەرە. و جەوهەریش لە ئەستۆی شتێک نانرێت، چونکە ئەوەی کە هەیە خۆی جەوهەرەکەیە و جەوهەر دەبێت شتی تر لە ئەستۆی بنرێت. یانی جەوهەر خۆی چییە؟ لە ئەستۆ گرە، لە ئەستۆنراو نییە. ئەوەیە شتەکان لە ئەستۆی خۆی دەگرێت و خۆی ناچێتە ئەستۆی هیچ شتێک. جا لێرە ئەڵێ ئەمە بە چەند مانایەکی جیاواز دەڵێن پەیدا دەبێت. لە لایەکەوە کە بە شێوەیەکی ڕەها دەڵێن پەیدا دەبێت، ئەوەی کە بەم مانەیە لەبارەیەوە دەیڵێین دەڵێین پەیدا دەبێت ئەوە بە پەیدابوون لە شتێکەوە پەیدا نەبووە. ئەڵێ کاتێک ئێمە دەڵێین بە شتێک پەیدا دەبێت ئەم پەیدابوونە بۆ شتێک نییە کە لە شتێکەوە پەیدا بووە یانی بۆ جەوهەرە بۆ ئەوەیە کە شتەکانی لێوە پەیدا دەبێت نەک ئەوەی کە لە شتێکەوە پەیدا بووبێت. تەبعەن لێرە پەیدا دەبێت یانی ئەو شتە هەیە نەک پەیدا دەبێت یانی ئەو شتە لێرە هەیە کە دەڵێی هەیە لێرە تۆ باس لەوە ناکەی کە لە شتێکەوە پەیدا بووە بەڵام لەمەی کە هەیە شتێکی شت پەیدا دەبێت ئەها لێرە لا حەزات هەیە یەکێکیان بابەتێکمانەیە ئێمە شتانێکی لە ئەستۆ دەنێین ئەمە تەبان لە ڕووی چیەوە ئێمە بیری لێ دەکەینەوە کردومانەتە بە بابەت وەکو ئەوەی کە دەیناسێنین نەک وەک ئەوەی کە هەیە بەس کە دێینە سەر بوون باس لەوە ناکەین شتێکی لە ئەستۆ نانین دەڵێن لەمە ئەوە دەکەوێتەوە یعنی چی لە چی دەکەوێتەوە ئەوەی کە لەوی تریان دەکەوێتەوە ئەمە بابەتی ئەو لێکەوتووەیە ئەوەی کە پەیدا بووە پەیدابووەکەیە یانی بابەت لە مەوزوعی پەیدابوون و هەم لە مەوزوعی زانینیشا هەیە یانی لە بوونیشا هەیە لە مەوزوعی زانینیشا هەیە لە زانینا ئێمە شتێک لە ئەستۆی شتێک دەنێین بەس لە پەیدابوونا شتێک لە شتێک دەکەوێتەوە جا لێرە ئەو مەوزوعی پەیدا بوون و لەگەڵ زانینەکە لێرەوە وەکو بڵێی پێکەوە باس دەکات. تەبان لێرە باسی پەیدابوونی ڕەها دەکا شتێک ئەم پەیدابوونە هەست دەکەم هینە هەبوونە. شتێک کە هەیە نەک پەیدابوون لەوەی کە شتێک پەیدا دەبێت چونکە بەپێی جوملەکان کە لێرە دەخوێنیتەوە هەست دەکەی باسی هەبوون دەکات یانی باسی شتێک کە هەیە ئەڵێ ئەوەی کە هەیە یانی هەیە بەبێ ئەوەی ببێت بە شتێکی تر خۆی هەیە یا لە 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 بە شکڵێکی ڕەها وجودی هەیە بەبێ ئەوەی لە هیچ شتێکی ترەوە هاتبێ ئەو شتە چییە؟ ئەو شتە تەنها جەوهەرە یانی جەوهەر وجودێکی ڕەهای لێرە هەیە ناتوانین بڵێین ئەرێ ئەم جەوهەرە لە چیەوە هاتووە؟ جەوهەر خۆی هەر بە شکڵێکی ڕەها وجودی لێرە هەیە، بەڵام هەموو ئەوانەی تر کە دەڵێن هەن ئەوانە چین؟ ئەوانە بەبێ جەوهەر ناتوانن هەبن. یانی دەبێت جەوهەر بوونی هەبێ ئینجا ئەوانی تر دەتوانن، ئەوانەی کە ئێمە لە ئەستۆی جەوهەری دەنێین دەکرێ هەبێ، ئیمکانی بوونیان هەیە. ئەڵێ، بۆیە ئەوەی کە جەوهەر نییە، ڕۆشنە کە بە زەروورەت بۆ ئەوەی پەیدا ببێت، دەبێت بابەتێک هەبێت. یانی بەر لەوەی پەیدا ببێ، دەبێت شتێک هەبێ تاوەکو ئەو لەم پەیدا ببێ. ئەگەر ملاحەزەتان کردبێ لێرە وەکو باسم کرد ئیش لەسەر ئەوە دەکا کە هیولا وەک جەوهەرێک پێناسە بکاتەوە. بۆچی؟ چونکە ئەوەی کە شتێکی لێ پێدا دەبێ چییە؟ هیولایە. بەڵام ئەو کاتە تۆ دەڵێی هیولا لە چی پەیدا دەبێ ناتوانانی بگەڕێیت بۆ پشت هیولا، هیولا خۆی لە چی پەیدا دەبێ. کەواتە هیولا چییە خۆی؟ هیولا ئەوەیە کە هەیە و ئەوانی تر لەوەوە پەیدا دەبن و ئەو خۆی لە هیچ شتێکی ترەوە پەیدا نابێت. ئەمە لە ناو کەلامیەتە بڵێن علمی کەلامە ئەمە نەقل کراوە بۆ مەوزوعی خوا کە خوا ئەم شتانەی هێناوەتە بوون و ئەم شتانە لە خواوە هاتوونەتە بوون بەڵام ئەی خوا لە چیەوە هاتووەتە بوون لە کاتێک کە ئەوەی کە لێرە ئەڕستۆ باسی دەکات لە ڕاستە هیولایە مادەیە یانی ئەو تەسەورەی ئەوەی کە ئەڕستۆ لەبارەی هیولاوە وتویەتی لاهوتیە مەسیحیەکان و موسوڵمانەکان هاتوون چیان کردووە؟ ڕێک ئەوەیان نقل کردووە بۆ ئەوەی کە بێن لەبارەی خواوەوە بدوێن لە کاتێکا ئەم دوانەکەی ئەم لەبارەی چیەوەیە؟ لەبارەی مادەوەیە. وفعلا ئەتا خوا وەک مادە سیر نەکەی وەکو یولا ناتوانانی ئەو ئاوا لێکی بیتەوە کە ئەو لاوتەکان لێکیان داوەتەوە ینی ئەمە بە مانایەکی تر قسەکردنی ئەڕستۆیە لەسەر هیولا بەڵام لە جیاتی هیولا خوا دانراوە یعنی هەمان شت وتراوەتەوە کە ئەڕستۆ لەسەر هیولای وتووە بەڵام ئەمان لەبارەی خوداوە ئەمەیان وتووە. تەبان لێرە باسی کاتیگۆریەکان دەکات. جەوهەر خۆی ئەوەیە کە ئێمە کاتیگۆرییەکانی یانی لە بارەیەوە بە کاتیگۆرییەکان دەدوین. بۆ نموونە چۆن و دانەپاڵ و کەی و کوێ و ئەم کاتیگۆریانەی کە هەن هەمووی ئێمە کە دەیانڵێین لە بارەی شتێکەوە دەیانڵێین. بۆ نموونە کە باسی کەی دەکەین کەی دایمە کەی شتێکە. کەی لێرە بوو؟ کەی هات؟ کەی دەڕوات؟ ئێمە دایمە لە لەگەڵ کەیەکە باسی چی دەکەین؟ باسی شتێک دەکەین کە ئەم کەیە لەبارەی ئەوەیە. کە باسی شوێن دەکەین دایمە شوێنی شتێکە و دایما ئەم شوێنە لەبارەی چیەوە دەیڵێن شتێکەوە دەیڵێن ئەم شتەی کە ئێمە شوێنی لەبارەوە دەڵێن و چۆنی لەبارەوە دێنین و دانەپاڵی لەبارەوە دەڵێن هەمووی چییە ئەم شتە جەوهرە ئەوانی تر هەمووی لەبارەی جەوهرەکەوە دەوترێن تاوان جەوهر لەبارەی هیچ بابەتێکەوە ناوترێن بەڵام ئەمان لەبارەی بابەتێکەوە دەوترێن. بۆچی جەوهەر لە هیچ بارەی هیچ بابەتێکەوە ناوترێ؟ چونکە جەوهەر خۆی چییە؟ خۆی بابەتە. یانی ئەوەی کە دەبێتە بابەتی لەسەر لە ئەستۆنانەکە و وتنەکە، ئەوەی کە تۆ هێناوتەتە بەردەم خۆت و دەتەوێت ئیتر شتەکانی لەبارەوە بڵێی، ئەو شتە خۆی چییە؟ یانی ئەوە بابەتە، جەوهەر چییە؟ جەوهەر ئەو بابەتەیە. یانی جەوهەر و بابەت لێرە دوو باسکردنی هەمان شتە. کە دەڵێی بابەت وەک بابەت ناوی دێنی لە شوێنێکەوە ناوی دێنی لەوێوە کە شتەکانی لەبارەوە دەڵێی. کە دەڵێی جەوهەر لەوێوە لە بارەیەوە ناڵێی کە شتەکانی لەبارەوە دەڵێت و لە ئەستۆی دەنێیت. هەر وەکو خۆی باسی دەکەی بە سەربەخۆ. یانی لێرە بە دوو شێوازی جیاواز ئێمە هەمان شتمان وتووە. ئەڵێ پەرەگرافەکە ئاوا دەڵێ دەڵێ لە کاتێکدا پەیدابوونی ڕەها بۆ هیچ شتێک نییە جگە لە جەوهەر بۆیە ئەوەی کە جەوهەر نییە ڕۆشنە کە بە زەرورەت بۆ ئەوەی پەیدا ببێت بۆی پەیدا بێت دەبێت بابەتێک هەبێت کاتێک چەند و چۆن و دانەپاڵ و کەی و کوێ پەیدا دەبن گەر بابەتێک هەبێت. جەوهەر بە تەنیا لە بارەی هیچ شتێکەوە ناوترێ کە بابەت بێت. جگە لە جەوهەریش هەموو ئەوانی تر لە بارەی جەوهەرەوە دەوترێن. یانی کەواتە جەوهەر خۆی بابەتەکەیە. مادام لە بارەی جەوهەرەوە دەوترێن یانی جەوهەر ئەو بابەتەیە کە شتەکان لە بارەیەوە دەوترێن و لە ئەستۆی دەنرێن. ئەڵێ ئەوە ڕۆشنە، پەرەگرافی دوایەوە دەڵێ ئەوە ڕۆشنە کە جەوهەرەکان و هەموو ئەوەی بە بوونێکی ڕەها هەیە لە بابەتەوە هاتوون. بۆیە هەمیشە شتێک هەیە و ئەو شتەش بابەتە. تەمەنە لێرە ئیشکالێک پەیا دەبێ. دەڵێ ئەوە ڕۆشنە کە جەوهەرەکان و هەموو ئەوەی بە بوونێکی ڕەها هەیە لە بابەتەوە هاتوون. ئا لێرە مەعنای بابەت دەگۆڕێ. ئەو مەعنایەی کە لەولا مەعنا لۆجیکییەکەی کە بابەت ئەوەیە ئێمە کەی و ئەمانەی لەبارەوە دەڵێین، ئەمە بە مەعنایەک بابەتە لە ڕاستیا، ئەمەش کە لێرە دەیڵێت بابەت بە مەعنایەکی تر بابەتە، مەبەست لەوەیە دایمە دەبێ شتێک پێشتر هەبێ بۆ ئەوەی شتێکی لێ پەیدا ببێت. یانی بابەت لێرە کە باسی دەکات لە ڕووی ئۆنتۆلۆژیەوە باسی دەکات ئەم ئۆنتۆلۆژیانە باسی بابەت دەکات بەس لەوی ترا کە باسی بابەت دەکا ینی معرفیانە باسی دەکا لەوەی لەو شوێنەوە باسی دەکا کە ئێمە دەیزانین نەک لەو شوێنەوە کە خۆی کە هەیە جا لێرە باسی بوون دەکا لە باسی بوونە ئێمە کە فەڕزەن کەی و چۆن و ئەوانە لەبارەی شتێکەوە دەڵێن بۆ چییە؟ بۆ زانینی ئەو شتەیە. کە دەڵێن کەی هات، ئەم کەی هاتە کەی دێت، لە کوێ بوو، ئەمانە هەمووی بۆ چین؟ یا لەوێیە، ئەمە هەموو بۆ دیاریکردنی ئەو کەسەیە، یانی بۆ ناسینیەتی. بەڵام کە دەڵێن شتێک لە شتێک پەیدا دەبێ، ئەمە ئێمە لە ناسین دوور کەوتینەوە. باسی چی دەکەین؟ باسی هاتنە بوون دەکەین، باسی پەیدا بوون دەکەین. جا لێرە بابەت مەوزوعەکە بابەتی پەیدابوونە، بەڵام لە مەوزوعی پێناسەکردن و ناساندنا کاتێ باسی بابەت دەکەین، بابەت و جەوهەر هەمان شتن. بۆچی؟ چونکە جەوهەر چۆن بابەت هەموو ئەم شتانەی لەبارەوە دەوترێت، جەوهەریش هەمووی ئەوانەی لەبارەوە دەوترێت. بەڵام لێرە ئەو دێ دەڵێ جەوهەر چییە؟ جەوهەر جیایە لە بابەت. بۆچی دەڵێ؟ دەڵێ ئەوە ڕۆشنە کە جەوهەرەکان و هەموو ئەوەی بە بوونێکی ڕەهایە لە بابەتەوە هاتوون. یانی بابەت ئەوەیە کە جەوهەرەکانیشی لێوە هاتوون. ئەی کە بابەت ئەوە بێ جەوهەرەکانی لێوە هاتبێ، ئەو کاتە دەبێ ئێمە بتوانین جەوهەرەکانیش لەبارەی بابەتەکەوە بڵێین. ئەی بەس جەوهەر خۆی بابەت بێ چۆن بابەت لەبارەی بابەتەوە دەوترێ؟ یانی ئەمە پارادۆکسە. بۆیە هەمیشە شتێک هەیە و ئەو شتەش بابەتە. یانی لە جیاتی ئەوەی تەمان لێرە دەبوایە خۆی دەیەوێ بە شێوەیەکی غەیر مباشر بەرەو ئەوەمان بەرێ بڵێ ئەو شتەی بابەتە هیولایە. ئەو شتەی بابەتە هیولایە و هەموو جەوهەرێکیش لە هیولاوە دێت دەبێ هیولا هەبێت تا جەوهەر هەبێت یانی ئەو کاتە لای ئەم لە ڕاستیا هیولا دەبێتە ئەساس بۆ بوونی جەوهەر ئەمە هەموو پەلکێشکردنی ئێمەیە بۆ ساغکردنەوەی ئەوەی کە بابەت ئەساسە و بابەت ئەو بنەمایەیە و بابەتیش چییە؟ بابەت هیولایە. لەبەرئەوەیە دەڵێت جەوهەرە ڕەهاکانیش و هەموو ئەوەی کە هەیە لە چیەوە هاتوون؟ لە بابەتەوە هاتوون. یانی چی؟ یانی لە هیولاوە هاتوون. ئینجا دێت ئەمە شەرح دەکا ئەڵێ ڕوەک و زیندەوەر لە تۆوەکانەوە دروست دەبن. ئەی لە کاتێکا تۆوەکان لە ڕاستیا جەوهەرن بە یانی هیولا نین. یانی تۆوی ڕۆکێک و تۆوی زیندەوەرەکان ئەم تۆوە جەوهەرە بۆ ئەوەی ئەومان بۆ ساخ کاتەوە دەڵێ. هەمووی لە جەوهەرەکانیش لە بابەتەوە هاتوون، نموونەیەکی هێناوەتەوە لە کاتێکا نموونەکە لە ڕاستیا ئەوە ساغ دەکاتەوە کە ئەوەی کە ئەمانەی لێوە هاتووە جەوهەرە خۆی نەک بابەتە نەک هیولایە یعنی جەوهەرە. ڕۆک و زیندەوەر لە تۆوەکانەوە دروست دەبن. پەیدابووە ڕەهاکانی ژیان ئەوەیە بە بوونگۆڕکێ دروستبوون وەک دروستبوونی پەیکەرێک لە مس، یا بە زیادبوون وەک ئەو شتانەی کە گەشە دەکەن، یا بە کەمبوون وەک دەرهێنانی پەیکەری هورمز لە بەردەکە، یان بە پێکهاتن وەک خانوو، یا بە گۆڕان وەک ئەو شتانەی کە بەهۆی گۆڕانی هیولاکەیانەوە دروست دەبن. تەبعەن لێرە باسی کۆمەڵێ جۆری لە پەیدابوون دەکا. هەموو ئەمانە دێنێتەوە بۆ ئەوەی ئەوە ساغ کاتەوە کە ئەم پەیدابوونانە هەمووی لە شتێکەوەیە، یانی پەیدابوون هەمیشە دەبێت لە شتێکەوە بێت، پەیدابوون لە هیچەوە نابێت، لە هیچەوە هیچ شتێک پەیدا نابێت، دەبێت شتێک هەبێت تا شتەکانی تر لێوەی پەیدا ببن. ئەمەش ئەم شتەش چییە؟ بابەتە. بابەتیش چییە لای ئەو؟ هیولایە. وە ئەوەشمان بۆ این دەکا کە هەموو جەوهەرەکان لە چیەوە هاتوون؟ لە هیولاوە هاتوون. جا لێرە ئەو شێوازانەی پەیدابوون کە لێرە باس دەکرێت بزانین چییە. پەیدابوونی ئەوە پەیدابوونی ڕوەک لە تۆو و زیندەوەر لە تۆو ئەمە جۆرێکیانە. پەیدابوونی ڕەهاکانیش یان ئەوەیە بە بوونگۆرکێ دروستبوون وەک دروستبوونی پەیکەرێک لە مس یا بە زیادبوون وەک ئەو شتانەی کە گەشە دەکەن یا بە کەمبوون وەک دەرهێنانی پەیکەرەکەی هورمز لە بەردەکە. تەبعەن بەس سەیرورە بە بوونگۆڕکێ ئەوەیە کە مادەیەکت هەیە دەبێت بە پەیکەر، ئاسنەکەت دەبێت بە پەیکەر. بەچی دەبێت بە پەیکەر؟ حەتمەن دەبێت شێوەیەک بدرێ بە ئاسنەکە تا ببێ بە پەیکەر. ئەمە دەیخاتە ناو ئەوانەی کە بە پەیدابوونێکی ڕەها پەیدا دەبن. یانی وەکو ئینەکە نییە کە تۆ دەڵێی لە تۆوەکەوە زیندەوەرەکە دروست دەبێ، ئەمە دیارە لای ئەو پەیدابوونێکی ڕەها نییە، چونکە پەیدابوونەکە وابەستەیە بە چییەوە؟ بە تۆوەکەوە، یانی بە شتێکی ترەوە کە تۆوەکەش لەو دەکەوێتەوە. بەڵام لەمسەکە مسێکت هەیە تۆ دەیکەی بە پەیکەر، ئەمە لای ئەو ئەم جۆرە لە پەیدابوون ناوی دەنێ بوونگۆرکێ، یانی سەرورە. یا بە زیاد بوون وەک ئەو شتانەی کە گەشە دەکەن، تاوانم زیاد بوون وەکو ئەوەی کە تۆوێک هەر دەبێ بە درەخت، ئەمەش زیاد بوونە کە دەبێ بە درەخت، ئەم تۆوە دەگۆڕێ دەبێت بە شتانێکی تر و لق و قەد و گەڵا و ئەو شتانەی لێ پەیا دەبێ. ئەمەش هەر ئەساسێکی هەیە، یانی شتێک هەیە لەو شتەوە پەیدا دەبێت. بە کەم بوون مەبەستی لە پەیکەرەکەی هورمز ئەوەیە کە بەردێک هەیە، ئەم بەردە گەورە، ئەم پەیکەرتاشە کاینەکانی بینیوە ئەو نەخشەی کە خۆی هەیەتی بە تەبیعی وا تەسەوری کردووەتەوە کە پەیکەرەکەی هورمزی تیایە. جا بۆ ئەوەی ئەم پەیکەرە لەو بەردە دەربێنێ چی دەکا؟ دەوێ بەردەکە کەم بکاتەوە. کە بەرگە بەردەکەت کەم کردەوە ئەوە چی دروست دەبێ؟ پەیکەرەکە دێتە دەرێ لە بەردەکە. ئەمە جیاوازە لەوەی کە تۆ سوورەیەکت هەیە دەیدەی بە ئاسنێک پەیکەرەکەی لێ دروست دەکەی لە کاتێکا گەر وەکوو تر سەیری کەی هەمان پرۆسەیە. ئەمەیان وێنەکە شێوەگیر دەکەی لەوی ترا ئەوی تر مادەکە دەخەیتە ناو وێنەکەوە یا وەک خانوو بە پێکاتن هەیە خانوو تۆ خەریتەکەت هەیە ئەم خەریتە فۆرمەکەیە مادەیەکی شت هەیە ئەو مادەیە بە پێم خەریتەیە پێک دێنی چی دروست دەبێت شتێک پەیدا دەبێت کە خانووەکەیە ئەمە لای ئەو بە پێکاتنە یا بەهۆی گۆڕان لە هیولاکەیەوە دروست دەبێت، یانی بۆ نموونە گۆڕان لە هیولاکەی وەکو چی؟ وەکو ئەوەی کە دارێ دەسووتێنی دەبێتە خەڵووز، ئەوە گۆڕان لە هیولاکەیا ڕوو دەدا. بەڵام ئەوە ڕوونە هەموو ئەم پەیدابوونانە لە کۆمەڵە بابەتێکەوە دروست بوون. مەقسەدی ئەساسی ئەو ئەوەیە پێمان بڵێ لە بابەتێکەوە هاتوون، بەس دواتریش تا تەبعەن دواتر بۆمان دیاری دەکا بابەتەکە هیولایە. ئەوەمان پێشتر باس کردووە کە ئەوە ڕۆشنە هەر شتێک کە بوونی هەبێت ئەوە پێکهاتەییە. لە لایەکەوە شتێک هەیە و لە لایەکی ترەوە شتێکی تر هەیە کە ئەو شتەی هەیە دەبێت بەو شتە. ئەو شتەش کە هەیە دەبێت بە شتێکی تر بە دوو مانا هەیە. با یەکەم دێڕی بۆتان ڕۆشن کەمەوە. ئەڵێ هەر شتێک کە بوونی هەبێت بە پێکهاتەیی هەیە. بۆ نمونە. کە تۆ باسی ئەوە دەکەی مرۆڤێک دەبێتە ژەنیار، مرۆڤەکە خۆی لە خۆیا چییە؟ سادە نییە، پێکهاتەییە، لە دوو توخم پێکهاتووە، یەکێکیان ناژەنیارە، یەکێکیان مرۆڤەکەیە. کەواتە هەموو ئەوەی کە پەیدا دەبێت لە لەوە پەیدا دەبێت کە پێکهاتەییە. لە لایەکەوە شتێک هەیە و لە لایەکی ترەوە شتێکی تر هەیە کە ئەو شتەی هەیە دەبێت بەو شتە. یانی مرۆڤەکە لە لایەکەوە مرۆڤەکەمان هەیە، لە لایەکی ترەوە ئەم مرۆڤە شتێکی تری هەیە، یانی ئەو شتەمان هەیە کە ئەو مرۆڤە هەیەتی و دەبێ بە شتێکی تر. نەوەکو ناژەنیارەکە کە دەبێ بەینەکە. وەکو لەمسەکە وەکو ناشێوەداریەتی مسەکە کە دەبێتە پەیکەرەکە. ئەڵێ ئەو شتەش کە هەیە هەیە و دەبێت بە شتێکی تر بە دوو مانا هەیە. ئەوەش کە هەیە و ئەمە دەبێ بە شتێکی تر بە دوو مانا ئێمە ئەمە دەڵێین. یان بەو مانایە هەیە یانی بە دوو مانا دەڵێن هەیە. یا بەو مانایە دەیڵێن کە بەو مانایە دەڵێن هەیە کە بابەتە یا بەو مانایە هەیە کە بەرامبەرە. کاتێک دەڵێن مرۆڤیش ناژەنیار دەبێت بە ژەنیار لێرەدا ناژەنیار بەرامبەرە و مرۆڤ بابەتە. ئەوەی بچمی نییە و ئەوەی شێوەی نییە و ئەوەی ڕێکخراو نییە ئەوە بەرامبەر مس و بەرد و زێڕیش زێڕ لە بەرامبەریدا مس و بەرد و زێڕ هەن کە بابەتن. یانی دەڵێ چی؟ مەبەستی چی؟ ئەمە تەبعەن هەر ڕۆشنکردنەوەی ئەوە پێشووە کە ئەو دوو دانەیان پێکەوەیە یەکێکیان بەرامبەری ئەوی تریانە و یەکیان بەرامبەر نییە ئەوەی کە دەمێنێتەوە بەرامبەرەکەیە بەڵام ئەوانەی کە ئەوەی کە بەرامبەر نییە ئەوەی کە نامێنێتەوە ئەوەیە کە بەرامبەرە ئەڵێ ئێمە کە دەڵێین هەیە یانی بە شتێک کە دەڵێین هەیە مادام شتەکە پێکهاتەییە بە دوو مانا دەیڵێن هەیە یا لەوێوە دەڵێین هەیە کە لە بەرامبەرەکەوە، ئەوەی کە تیایەتی و دەبێ بە شتێکی تر، یا لە خۆیەوە دەڵێن، لە خودی شتەکەوە دەڵێن هەیە. بۆ نموونە کە دەڵێن باسی مرۆڤێک دەکەین کە هەیە، لەگەڵ مرۆڤەکەشا چی هەیە؟ ناژەنیار هەیە. ئێمە لێرە باسی دەتوانین بە مرۆڤەکە بڵێین هەیە، یانی بە ناژەنیارەکەوە بە مرۆڤەکە بڵێین هەیە، چونکە مرۆڤەکە کە هەیە بە ناژەنیارەکەشەوە هەیە. یا دەتوانین بڵێین ناژەنیار هەیە یانی لەبارەی لە ناژەنیاریەتەکەوە باسی مرۆڤەکە بکەین ئەو کاتە باسی ناژەنیارەکەمان کردەوە باسی چی دەکەین باسی لە بەرامبەرەکەەوە ئەوەی بەرامبەر دەبێتەوە باسی هەبوونی ئەو شتە دەکەین بەڵام کاتێ باسی مرۆڤەکەمان کردەوە لەوە باسی ناکەین کە بەرامبەر دەبێتەوە لەو شتەوە باسی دەکەین کە ئەو بەرامبەر بووی لە خۆیان هەڵگرتووە تەبعەن وەکو جیاکردنەوەی ئەو دوانە وەکو شتێکی بێ شێوە بێ بچم یەکێکیان تەبان شێوە بە مانای وێنە بچمیش بە مانای شکڵی عەرەبی هینم کردو یا بە ڕێکخراوە و ناڕێکخراوەیی ئەوەکو خانووەکە وایە کەوتمان بە پێکاتن بە ڕێکخراوی دێتە بوون تەبعەن ئەمانە چین؟ ئەمانە ئەوانەن کە بەرامبەرن. بەس مس و بەرد و زێڕ بابەتن. کەواتە کە ئێمە دەڵێن بە شتێک بابەتە، بە کامیان دەڵێین بابەتە؟ ئایا بە بەرامبەربووەکە دەڵێین بابەتە یا بەو شتەی کە بەرامبەربووەکەی هەڵگرتووە؟ بێگومان بەو شتەی کە بەرامبەربووەکەی هەڵگرتووە. چونکە یانی ئەو ئەمی هەڵگرتووە و لە ئەستۆی خۆی گرتووە نەک بە پێچەوانەوە یانی کە دەڵێن مرۆڤ ناژەنیارە مرۆڤ بابەتەکەیە ناژەنیاریەتی لە ئەستۆی مرۆڤەکایە کەواتە مرۆڤەکە بابەتە ناژەنیارەکە بابەت نییە پەرەگرافێکی تر دەڵێ هەموو ئەوانەی کە بە سروشتی هەن هۆکار و بنەمای خۆیانیان هەیە و ئەوانەش ئەو توخمە یەکەمیانەن کە لێیانەوە ئاوا پەیدابوون کە هەن. ئەم پەیدابوونەش ڕواڵەتیانە نییە و هەریەکەیان بەپێی جەوەرەکەی خۆی هەیە. ئەوە ڕۆشنە کە توخمە یەکەمییەکانی هەر پەیدابووێک بابەت و شێوەکەیەتی. ژەنیار لە ڕوویەکەوە لە مرۆڤ و ژەنیار پێکهاتووە. کاتێک ئێمە وێنای شتێک دەکەین، ئەم وێناکردنە دەمانبات بۆ وێناکردنی توخمە پێکهێنەرەکانی ئەو شتە. ئەوەش ڕوونە بۆ بوونی ئەو شتانەی کە هەن چەند بنەمایەک هەیە بۆ ئەوەی بەو شێوەیە هەبن کە هەن. تەبعەن لێرە مەوزوعی ئایدیاڵ دێنێتە پێشەوە بەڵام بە ناڕاستەوخۆیی. دەڵێ ئێمە کاتێک کە بیر لەو شتانە دەکەینەوە کە بە سروشتی بوونیان هەیە ئەوانە ئیلانا بۆ بوونیان بنەما هەیە. یانی ئەمە هەڕەمەکی نییە. بەپێی ئەو بنەمایانەش چی تەحدید دەکرێ لەو توخمانەوە؟ بوونی ئەوان ئاوا تەحدید دەکرێت کە ئاوا بێت و بە جۆرێکی تر نەبێت. یانی لێرە چییە؟ لێرە چۆنیەتیەکە تەحدید دەکرێت. فەرەزەن کاتێک کە شتێک لەو شتانە ئاوا هەیە و بە شێوەیەکی تر نییە، چونکە دەبێ ئاوا هەبێ، یانی بەو چۆنیەتیە هەبێ جا دەبێت بەوە. ئەگەر چۆنیەتیەکەی گۆڕا دەبێتە چی؟ دەبێتە شتێکی تر. لێرە چۆنیەتیەکە وجودی ئەو شتە وەک ئەوەی کە ئاوایە دیاری دەکات. ئە لێرە ئەوەش کە ئەو وجودە تەحدید دەکات لە ڕاستیا چییە؟ ئایدیاڵە. یانی شێوەیە نەک مادە. یانی شێوە وجودی لێرە ئەو شتە دیاری دەکات کە ئاوا بێت و بە جۆرێکی تر نەبێت. تەبعەن لێرە دەیەوێت بڵێ بۆ هەر شتێک توخمە پێکهێنەرەکان هەن و ئەو شتە پێکهاتەییە ئەلێرە ئەوەیە کە دەڵێ ئایدیاڵ و لەگەڵ هیولا مفارق نین هەنی هەر شتێک کە هەیە ئایدیاڵێکی هەیە و مادەیەکی هەیە ئەم ئایدیاڵ و مادەیە جیانین لە یەک پێکەوەن تەمان ئایدیاڵەکە تهدیدی ئەوە دەکا ئەو شتە ئاوا بێ کە هەیە بەس لێرە بە ئاشکرا پێمان ناڵێ ئەو توخمانە چین یانی یەکێکیان هیولایە یەکێکیان مادەکەیە ئەوەشمان پێت دەڵێ کە جەوهری هەر شتێک بنەماکان دیاری دەکەن ینی جەوهری هەر شتێک هەم ئایدیالەکە دیاری دەکە هەم هیولاکەش دەیەوێ لێرە هیولاکە بەشداری پێ بکات لە چیا لە دیاریکردنی چێتی شتەکان. لە کاتێکا ئەوەی چێتی شتەکە تەحدید دەکا ئایدیاڵەکەیە، ئەوەی کەوا وای لەو تەختە کردووە کورسی بێت مێز نەبێت شتێکی تر نەبێت ئەوە چییە؟ شکڵەکەیە. اینجا بزانین دوای ئەوە چیمان پێ دەڵێ. تەبان دوای ئەوەش هەر دێتەوە سەر باسکردنی ناژەنیارەکە ئەم دوو شتە شاراوەی کە ئێمە بە یەک شت دەیانبینین. لە کاتێکا خۆیان لە ئەسڵا چین؟ دوو دانەن. یانی ئەوەی کە من لە وانەکەی پێشووا ڕۆشنم کردەوە وتم ئەمە هیولایەکە لە ناو مرۆڤەکایە ئەم هیولایە دەبێت بەو شتە. ئەو سەرقاڵە بەوە وەک چۆن ئەوە ساغ کاتەوە ئەم ئەمانە دوو شتن لە ڕاستیا یەک شت نین. ئەڵێ بابەت بە ژمارە یەک دانەیە بەڵام بە شێوە و چێتی دوو دانەیە. مرۆڤ و زێڕ و هەموو ماددەیەک کۆمەڵەیەکەیەکن کە شیاوی ژماردنن. بەتایبەتی ئەوەی تاکانەیە و بە سەربەخۆ هەیە توخمێکی ڕاگوزەر و ڕواڵەتی پەیدابوونی ڕواڵەتی پەیدابوون نییە. لە کاتێکدا نەبوون و لێکدژی جۆرێکن لە جۆری ڕواڵەتە ڕاگوزەرەکان. بەڵام شێوەش وەک ماددە یەکێکە لە توخمە یەکەمییەکان، نموونەی شێوەکانیش وەک ڕێکخراو و هونەرمەند و هەر شتێکی تری وەک ئەوان. ئە لێرە ئیش لەسەر ئەوە دەکا بابەتمان لە لەو شتە بۆ جیاکاتەوە کە بابەت نییە بەڵام ئێمە وای دەبینین کە پێکەوە لەگەڵ بابەتا یەکدانەیە. ئەڵێ کاتێ ئێمە بە مرۆڤێک دەڵێین مرۆڤەکە بوو بە ژەنیار ئێمە ڕاستە بەس ناوی مرۆڤمان بردووە، بەڵام لە عەینی کاتا هەر مرۆڤەکە نییە کە دەبێ بە ژەنیار، شتێکی تریش هەیە کە لەگەڵ ئەوایە، ئەویش ناژەنیاریەتەکەیە کە پێشتر باسمان کرد. ئەڵێ ئێمە ئەمە یەکەم جار بە هین دەبینین، بە یەک دانە دەیبینین. ئەڵێ مرۆڤ و زێڕ و هەموو ماددەیەک کە هەیە ئەوانە شیاوی ژماردنن. بەڵام ئەمانە کە شیاوی ژماردن و هەن وەک بابەت، لە ڕاستیا لە پێکهاتنی بوونی ئەو شتە کە پەیدا دەبێ، شتێکی ڕاگوزەر و ڕواڵەتی نین. ئێسە باسی ئەوەمان بۆ دەکا چی ئەساسییە و چی ڕواڵەتییە. ئەوانەی کە وجودێکی سەربەخۆیان هەیە، ئەوانە هەرگیز لە پێکهێنانی ئای بە سەربەخۆ دەتوانن هەبن لە ئەمانە خۆیان توخمێکی ڕاگوزەر نین لە لە بوونی ئەو شتانە. ئێمە وتمان جەوهەر بە سەربەخۆ دەتوانێت بێت. بابەت بوونێکی سەربەخۆی هەیە. کەواتە ئەوەی بابەتە لە لە پەیدابوونی ئەو شتە ئەساسییە. ئەگەر ئەو شتە نەبێت ئەوە ئەو پەیدابوونە ڕوونادات. ئەڵێ بەڵام ئەگەر ئێمە سێری لێکدژەکان بکەین یانی. ژەنیاریەتی و ناژەنیاریەتی، ئەو لێکجانەی کە لەسەر ئەم بابەتە دانیشتوون، ئەڵێ ئەمانە هینن، ڕاگوزەرن. یانی ئەو هەمیشە هەیە، بابەتەکە هەمیشە هەیە، بەڵام ئەوانە کە لێکدژن شتانێکی ڕاگوزەرن. بۆ نموورە مرۆڤەکە ناژەنیارە، دوای ئەوە دەبێ بە ژەنیار، یانی ناژەنیارێتیەکەی لە دەست دەدا. کەواتە شتێکی ناژەنیارێتی شتێکی سابت نییە لەو شتە، جێگیر نییە. کە بوو بە ژەنیار ئەمەیە ناژەنیارێتیەکەی نامێنێ. دەکرێ ئەوەش کە ژەنیارە جارێکی تر ببێتەوە بە ناژەنیار. یانی کەواتە ئەمانە چین؟ ئەمانە لە جوڵان، مادام لە جوڵان ناکرێ ئێمە بە ئەساس و بنەما دانێن کە ئەو شتە شتێک لەسەریان ڕاوەستێ. بەعکسەوە ئەمانە لەسەر شتێک ڕاوەستاون، خۆیان شتێکیان ڕانەگرتووە، بۆیە دەتوانن چی بکەن؟ بجوڵێنەوە. بۆ ئەوەی شتێک یانی شتانێک بجوڵێنەوە لەسەر ڕووتەختێک ئیلانا دەبێت شتێکی جێگیر و سابت هەبێت و ئەم شتە جێگیر و سابتە ئەساسە بۆچی بۆ ئەوەی تر کە لەسەری دەجوڵێتەوە و ئەمە کە دەڵێن ئەساسە یانی دەبێ ئەمە هەبێت جا ئەوی تر ڕوو دەدا و ئەو جوڵەیە پەیدا دەبێت لەبەرئەوە مەوزوعی وجودی بابەتەکە پێش دەکەوێت بەسەر وجودی ئەو دوانەکەی ترا یانی دوو بەرامبەربۆکە ئێمە وتمان ئێستا باسی باس لەوەیە کە سێ دانەمان هەیە بنەما دوانیان ئەوەن کە ناژەنیار و یەکێکیانە و ژەنیار یەکێکیانە و مرۆڤیش ئەوی تریانە مرۆڤ لە بەرامبەر لە بەرامبەر یا هیچی تر نییە بەڵام ناژەنیار لە بەرامبەریە ژەنیار هەیە ئەی ئەوەی ئەساسە کامیانە مرۆڤەکەیە کە ئەو دوانەکەی تر دەتوانن لەسەری یاری بکەن یعنی ئەو ئەو ڕووتەختەیە کە ئەوانی تر لەسەری بەندن بۆ نمونە تۆ ڕووتەختێکت نەبێ ناتوانی وێنە لەسەر ڕووتەختەکە بکێشی. ڕووتەختەکەش دەبێت جێگیر بێ تاوەکو تۆ بتوانی جوڵەی لەسەر بکەی. یانی بۆ ئەوەی شتێک بجوڵێتەوە دەبێ دایمە شتێکی وەستاو هەبێ. یانی جوڵەمان نییە ئەگەر بێت و شتێکی وەستاو وجودی نەبێ تا ئەم شتە لەسەر ئەساس ئەوەی کە وەستاوە بتوانێت جوڵە بکا. چونکە ئەگەر شتەکان هەموو جوڵاو بن هیچ شتێک ئەو کاتە نازانی جوڵاوە یا نەجوڵاوە. دوو ئەوەی ئەنشتاین باسی دەکا ئەوەی کە دوو سیارە بەلای یەکا دەڕۆن دوو ئۆتۆمبێل ئەگەر بێت و بە یەک سورعەت بڕۆن کەسەکانی ناو ئۆتۆمبێلەکە سێری یەکتر بکەن وا دەزانن لە لە ژوورێکا دانیشتون قسە دەکەن بەبێ ئەمانە ینی لەبەرەوەی جوڵەکەیان هەردووکیان جوڵاون ئەوە چییە وەکو وەستان دەردەکەوێت ئێمە مراقبەکەی کە چاودێرەکەی کە سەیری دەکا کاتێ ئەم چاودێرە ئەمە دەبینێ وەکو شتێکی وەستاو دەبینێ نەک وەکو شتێکی جوڵاو. ئەی چ کاتێک ئێمە هەست دەکەین دەجوڵێینەوە لەناو سەیارەکە؟ کاتێک ئێمە سەیری شتێکمان کرد لە دەرەوەی خۆمان کە ئەو شتە وەستاوە تاوەکو ئێمە بزانین کە دەجوڵێین. کەواتە بۆ ئەوەی شتێکی جوڵاو هەبێت دەبێت شتێکی وەستاو هەبێت، بۆ ئەوەی شتێکی نەگۆڕ گۆڕاو هەبێت دەبێت شتێکی نەگۆڕ هەبێت. ئەوەی کە نەگۆڕە ئەوی تر لەسەری دەگۆڕێ ئەمە چییە؟ بابەتە. و ئەوەی کە وەستاوە و ئەوی تر لەسەری دەجوڵێ ئەوە بابەتە. ئێستا هەمووی ئەمە بۆ ڕۆشنکردنەوەی بابەتەکەیە. و بابەت بەرامبەربووەکە نییە، بابەت ئەوەیە کە لەگەڵ ناژەنیارەکەشا و لەگەڵ ژەنیارەکەشا هەر وجودی هەیە و هەر دەمێنێت. بەڵام ژەنیار و ناژەنیارەکە جارێ هەن و جارێ نین. لەبەرەوە ناکرێ بڵێین ئەوانە بنەمای پەیدابوون. ئەڵێ کاتێ ئێمە وێنای شتێک دەکەین یەکسەر دەمانباتەوە بۆ توخمە پێگەنەرەکانی. بۆ ئەوەی ئەو شتانەش هەبن ئەبێ ئیلانە کۆمەڵێ بنەما هەبێت و ئەوە دەیەوێت ساغی کاتەوە دوانەکەی تر بنەما نین کەواتە بنەما تا ئێستا کە ئەوەی ئەو دەیەوێت ڕوونی کاتەوە چییە ئەو بابەتەیە کە ئەو دوانەکەی دووە گۆڕ دووگۆڕاوەکەی لەسەر ئاڵوگۆڕ دەکەن جارێ ئەمیان ینی پەیدا دەبن و نامێنن هەر جاری یەکێکیان لە سەر ئەو ڕووتەختی شانۆکەی بابەتەکە دەردەکەوێت یانی هەر جاری یەکێکان دێتە سەر شانۆکە جارێ ناژەنیارە جارێ ژەنیارە و هەردووکیان پێکەوە ناتوانن لەسەر شانۆکە دەرکەون. ئێستا دەچینە سەر پەرەگرافێکی تر. ئەڵێ گەر وابێت دەبێ بڵێین بنەماکان بە مانایەک لە مانەکان دوان و بە مانایەکی تر سیانن. بەو مانایە بنەماکان دوانن کە بنەماکان لێکجەکانن. وەک ئەوەی کە دەڵێن ژەنیار و ناژەنیار، گەرم و سارد، پێکهاتوو و ناپێکهاتوو. بەڵام بە مانایەکی تر بنەماکان دوان نین، چونکە لێکجەکان کارلێک لە نێوانیاندا نییە تا گۆڕان و پەیدابوون لەوانەوە ڕوو بدا. هەر ئەمەشە بەرەو ئەوەمان دەبا کە بیر لە بنەمایەکی تر بکەینەوە کە لێکجەکان نییە، یانی یەکێک لەو دوو لێکجە نییە، ئەویش بابەتە. یانی لەبەرئەوە لێکجەکان خۆیان لە خۆیانە ناتوانن ئەم ئەم ئاڵوگۆڕە ڕوو نادا لە نێوانیان، یانی یەکێکیان هەبێت و ئەوی تریان غایب بێت. ئەم هیچ شتێک لە بەینی ئەم دوانە ڕەبتێک دروست نابێ ئەگەر بێت و بابەتێک لە ئارا نەبێت کە ئەم دوانە بکەونە ناو ئەم ناوکەوتن و دەرکەوتنەوە، پەیدابوون و نەمان و پەیدابوونەوە. لەبەرئەوە لێرە بە هەر جۆرێک بێ بابەت بە زەرورەت دەبێ هەبێت. یانی ئێمە کاتێک بیر لەم شتە دەکەینەوە ناتوانین بەبێ بابەت تەسەوری کەین، تەسەور ناکرێ. چونکە کە بابەت نەبوو ئەو دوانە ناتوانین وەک دوو بەرامبەر بۆ دیاریان کەین. بۆ ئەوەی ئەم دوانە بەرامبەر ببنەوە دەبێت شتێک هەبێت کە لەسەر ئەو شتە ئەم دوانە بەرامبەر ببنەوە. ئەوەنا بەرامبەر بوونەوەکە ڕوونادات. ئەمەش تەبعەن لە پێشتر ڕۆشنم کردووەتەوە. هەر ئەمەش بەرەو ئەوەمان دەبا کە بیر لە بنەمایەکی تر بکەینەوە کە کە لە لێکجەکانا نییە، کە لێکجەکان نییە، یان یەکێک نییە لەو دوو لێکجە، ئەویش بابەتە. تەبعەن ئەگەر بابەت ئەگەر دوان بن ئەوە ناچارین دانەیەکی تری بۆ زیاد کەین. یانی ناتوانین بڵێین دوانن. بۆچی؟ چونکە ئەگەر دوان بن پێویستیان بە شتێکی ترە دەبێ هەبێت تا ئەمانیش هەبن، کەواتە دەبێ سیان بن. ئێمە لەوێ دەتوانین بڵێین بنەماکان تەنها دوانن گەر تەنها لێکدژەکان بنەما بن و جگە لەوان بنەمای تر بوونی نەبێت لەم کاتە دەڵێین دوانن بەڵام بە هیچ شێوەیەک ناتوانین بڵێین دوانن و دەبێت بڵێین سیانن ئەمەش لەبەرئەوەیە مرۆڤی ناژەنیار کە ژەن ژەنیاریان لێ پەیدا دەبێ مرۆڤ و ناژەنیار کە ژەنیاریان لێ پێدا دەبێ لە ڕووی چێتیەوە جیان هەر وەک چۆن مس و ئەوەی شێوەی نییە لە یەکتر جیان و وەک ناژەنیار و ژەنیار لێکدژ نین و هەمان چێتیان نییە. ژەنیار و ناژەنیار لێکدژن، بەڵام ئەم دوانە لەگەڵ مرۆڤەکە لێکدژ نین. ئەڵێ تۆ هەر دەبێ بڵێی سیانن، چونکە تۆ شتێکی ترت پێویستە کە لە لێکدژەکان نییە و لێکدژ نییە و لە بەرامبەربوونەوە نییە و دەبێ ئەم شتە هەبێت تا ئەوانی تر لە بەرامبەربوونەوە هەبن. لەبەر ئەوە ئێمە ناچارین بڵێین بنەماکان دوان نین، سیانن. ئەڵێ ئەوەمان ڕوون کردەوە ژمارەی بنەماکانی پەیدابوونی ئەو شتانەی سروشتین و لەژێر باری پەیدابوون و هۆکارەکانی پەیدابووندان سێ دانەن. ئەوە ڕوون بوویەوە کە دەبێت بابەت بۆ لێکدژەکان هەبێت و دەبێت لێکدژەکانیش دوو دانە بن. بەڵام لە لایەکی ترەوە ئەوە دەبینین کە بوونی هەردوو لێکدژەکە پێویست نییە، چونکە ئامادەبوون یان ئامادەنەبوونی یەکێکیان بەسە بۆ ئەوەی گۆڕان ڕوو بدات. لێرەش باسی ئەوە دەکا کە کاتێک کە شتێک پەیدا دەبێ بۆ ئەوەی ئەو شتە پەیدا ببێ ئێمە یەکدانە لە لێکژەکانمان دەوێت یعنی لە پەیدابوونەکە ئێمە پێویستمان بە هەردووکیان نییە بۆ نمونە بۆ ئەوەی ژەنیار پەیدا بێ پێویستمان بە کامیانە بە ناژەنیارە دەبێت ناژەنیار هەبێت تا ژەنیار پەیدا بێت لەبەر ئەوە لێرە تۆ زەین دروست دەبێ باشە لێکدژەکان کە ئێمە دەڵێن سیانن و دەڵێن بنەماکان سیانن باسی ئەوە ناکەین بە بەوەی کە لە بناماکان دەکەوێتەوە بەویشەوە جا سیانن کەواتە لێرە ئیشکالێک هەیە بنەماکان ئەگەر ناژەنیار لەگەڵ مرۆڤا ژەنیاریان لێ بکەوێتەوە یانی ژەنیار لێکەوتووەکەیە ئەوەی کە لەمان کەوتووەتەوە لێوە کەوتووەکەیە بەڵام ئەمانە بنەما ئەو بنەمایەن کە ئەویان لێکەوتووەتەوە کەواتە لێرا چیمان هەیە لێرە دوو دانەمان هەیە نەک یەکدان ئەویش چییە ناژەنیارە لەگەڵ بابەتەکە وە کاتێکیش کە ئەو شتە دێتە بوون ئەو کاتەش هەر دوانمان هەیە ئەو دوانە چییە ژەنیارە لەگەڵ بابەتەکە یعنی سێ دانەمان نییە کەواتە ئیشکال لە چیشا هەیە لێرەوە تەبان گرفت دروست دەکات بۆ ئەو تەسەورەی کە دەڵێ سێ بنەمان بنەماکان سیانن دوانیان لێکژەکەن و ئەوی تریش بابەتەکەن ئەمە لێرەوە خەریکی گرفت دروستکردنە. بۆی دواتر زەمینە خۆشکا بۆی تیۆرەکەی خۆی لەو بارەیەوە پێشنیار کا.